وچاوەڕوان دەکرێت شەشی تشرینی یەکەم یەکەمین دانیشتنی خولی پێنجەمی پەرلەمانی کوردستان بەڕێوە بچێت کە بە جۆرەی یاسا و پەیڕەوی ناوخۆی پەرلەمان دەبێت لە یەکەمین دانیشتندا دەستەی سەرۆکایەتی دیاری بکرێت. بەڵام لە ئیستادا هەڵبژاردنی دەستەی سەرۆکایەتی کەوتووەتە نێوان پەیڕەوی ناوخۆی پەرلەمان و یاسای هەڵبژاردنەکانی پەرلەمانەوە کە بە جۆرەی پەیڕەوی ناوخۆ دەبێت سەرۆکی پەرلەمان دوو جێگری هەبێت. بەڵام بە جۆرەی یاسای هەڵبژاردنەکان دەبێت سەرۆکی پەرلەمان جێگر و سکرتێری پەرلەمانی هەبێت. ئەمەش دەبێت دوای دەست بەکاربوونی ئەم خولەی پەرلەمان یەکلایی بکرێتەوە. بەپێی یاسا و بەپێی پەیڕەوی ناوخۆوان نەریتە وواش باوە کە دەبێت لە یەکەم دانیشتندا دوای سوێندخواردن دەستەی سەرۆکایەتی هەڵبژێدرێ. بەڵام لە خولی چوارەمدا ئەو حاڵەتە هاتە پێشەوە کە بەهۆی نەبوونی توافقاتی سیاسی لە پرۆسەی سیاسیدا تەنیا پەرلەمانتاران لە وادەی خۆیدا سوێندی یاساییان خوارد و بەتەمەترین ئەندام کە سەرۆکایەتی دانیشتنەکەی کرد دانیشتنەکەی هەڵپەسارد بۆ ماوەی 6 مانگ نزیکەی درێژەی کێشا. ئەندامێکی پەرلەمانی کوردستانش دەڵێت دەبێت لە یەکەمین دانیشتنی پەرلەمانی کوردستاندا دەستەی سەرۆکایەتی دیاری بکرێت بۆ ئەوەی ئەم خولەی پەرلەمان هاوشێوەی خولی پێشووی پەرلەمانی کوردستان دەبێت کە دیاریکردنی دەستەی سەرۆکایەتی پەرلەمان بەهۆی ڕێکنەکەوتنی حزب و لایەنە سیاسیەکانەوە ماوەی 6 مانگی خایەن. لە حاڵەتێکدا کە پارتە سیاسیەکان حزبە سیاسیەکان ڕێکەوتنێکیان نەکردبێت لەسەر پێکهێنانی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان دەشێت لەلایەن سەرۆکی پەرلەمانی کاتیەوە دانیشتنەکە بەکراوی بهێڕێتەوە تا ئەو کاتەی پارتە سیاسیەکان لە هەرێمی کوردستاندا ئیتفاقی و ڕێکەوتنەکەن بۆ هەڵبژاردنی دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان. بە جۆرەی یاسا و پەیڕەوی ناوخۆی پەرلەمان دەبێت دەستەی سەرۆکایەتی پەرلەمان لە یەکەمین کۆبنەوەیدا دیاری بکرێت. بەڵام لە خولی پێشووی پەرلەمانی کوردستان دیاریکردنی دەستەی سەرۆکایەتی ماوەی 6 مانگی خایەن کە پەرلەمانتاران لە 6 تشرینی 1 2013 سوێندی یاساییان خوارد و لە 29 نیسانی 2014 دەستەی سەرۆکایەتی دیاریکرا. سیروان حوسێن، کورسا نیوز، هەولێر.